شلەپاچیەوە ئەم هەموو گەنج و ئەم هەموو خەڵکەی بەجی هێناوە چۆن پێشمەرگە شەڕەکە ڕۆژانە بۆی ئەم کوردستانە پارێزێ لە سنوورەکان ئێمەش لەناو شارەکانە ئەتوانن بیپارێزین بە دڵ و بە ژیان شۆلاوێ کاک شلۆڤان نوکەکریا زۆر دلە منات ئەم کەلتورەی کە هەیە لەناو خەڵکدا مناڵم کەلتورەکە نیە کەلتورەکە هەیە زیندوی بکەینەوە هەمووان لەوە گەیشتوون ژینگە گرنگێکی گەورەی هەیە لەسەر ژیانی تاک بەڵام لە باشووری کوردستاندا کە من ئەوانەی پاک و خاوێنی ژینگە ڕادەگرن هەر بۆیە گەنجێک لە ڕێگەی پێیجەکەیەوە بە ناوی شلەپاک توانیوێتی 320 هەزار کەس هان بدات پاک و خاوێنی ژینگەکەیان ڕابگرن دەستمان کردووە بەم شلەپاک چالنجە لە ماوەی مانگێکە لە ئینستاگرام هاشتاگەکە 4 میلیۆن جار سەیر کراوە بەڕاستی زۆر زۆر گەورە بووە و بەس یارمەتی بینەرانمانەوێ هە ئەوانەی کەش گەورە بێت چونکە ئەمە بەڕاستی خزمەتێکی گەورەیە بۆ وڵاتەکەمان فەرزیشە لەسەر شانی هەر هەمومان کوردستانەکەمان پاک ڕابگرین چۆن پێشمەرگە شەڕەکە ڕۆژانە بۆی ئەم کوردستانە پارێزێ لە سنوورەکان ئێمەش لەناو شارەکانە ئەتوانن بیپارێزین بە دڵ و بە ژیان شلۆڤان بە ڤیدیۆ کۆمیدیەکانی 6 ملیۆن بینەری بۆ کارەکانی ڕاکێشاوە ئەماوای کردووە بیر لە ڕاگەیاندنی کەمپینی شلەپاک بکاتەوە ڕۆژانە سیاسی و هونەرمەندان و سەرمایەداران پشتگیری خۆیان بۆ ئەم پەیجە دەنێرن شارەکانی ئێمە بەهۆی سەیارە بەهۆی کۆمەڵێک مەعمەلی کارخانەی کە نزیکی شارەکانن و بەهۆی خۆڵ و خاشاکەوە کە بە شێوەی باش مامەڵەی لەگەڵ ناکرێ بۆ ڕیسایکڵکردنی یاخود بۆ لە ناوبردنی ئەمانە هەمووی بوونەتە هۆی ئەوەی کە هەوای شارەکانمان لە ڕووی نەوعیەت و پاکی کە خراپ بێ باش نەبێ بۆ تەندروستی ئینسان سوپاسی شلۆڤانەکەم کە هاتووە بە ناوی شلەپاچیەوە ئەم هەموو گەنج و ئەم هەموو خەڵکەی بەجی هێناوە بۆی پشتیوانی ئەم کامپەینە بکەن شلۆڤان کارێکی جوانی کرد و دەستخۆشی لێ یەکەم بە هەموو لایەکمان دەتوانین ئەم کەلتورەی کە هەیە لەناو خەڵکدا مناڵم کەلتورەکە نیە کەلتورەکە هەیە زیندوی بکەینەوە لە کاتێکدا کە ئەیەوێت شتێک فڕێباتە سەر جادە و ڕێگا و بان کاتێکە ئەوێ دارێک بشکێنێتەوە یان هەر شتێکی لەو بابەتە کە زەرەر بە ژینگەکە ئاگەێنێ ئەمەی بیر بکەوێتەوە خزمەتی ژینگەکەی بکان نەگەوەی کە زیانی پێبگەێنێ بەم کارەیان دەیانەوێت پاکراگرتنی ژینگە و فڕێنەدانی خۆڵ و خاشاک بکەنە نەریت قوتابخانەکانیش با خاڵی دەستپێکردن دەزانن زیاتر لە 260 قوتابخانەیان لە شار و شارۆچکەکانی باشووری کوردستان بەسەر کردوەتەوە شتێکی زۆر زۆر گرنگە لە سەرەتاییەوە لە ڕەوزەکانەوە فێری مناڵ بکرێ کە ئەو چکلێتەی خواردی قاقەزەکە هەڵگرێ و بنێشتەی خواردی قاقەزەکەی هەڵگرێتەوە یاخود ئاوێکی خوارد دەبەکەی بگەڕێ بە شوێنێکە ڕۆی هەتا نەگاتە سەلەی خۆڵێک فڕی نەیاتە سەر عەرزەکە لە سێری پاکی شلەپاک چالینکم کرد ئیتر سێرم کرد هەموو کەس کورد ئەتوانێت شتێکی زرفێک شتێکی تێکە منیش هەستم کرد کە خۆم پەرپرسیارم لەو شتە بۆیە پەرپرسیار بووم کە هەنێ شتم پاک کردە و بۆم ناردن کە بۆم ناردن ڕەقەمی خۆیامێ منیش حەزم کرد بێ بۆ قوتابخانەکەمان و بانیم هەڵلۆڤ ئەو خانمە گۆرانی بێژە کوردەی کە توانی بە هونەرەکەی خۆی نیشانی جیان بدات بۆ بەشداریکردن لە هاندانی خەڵکی بۆ پاکراگرتنی ژینگەکەیان لە وڵاتی ئەمریکاوە گەڕاوەتەوە باشووری کوردستان ڕاستی ئەو شولە گەلێکی مهمە یعنی زۆر نێزیکی دلە مناژی ئەو تشتە بکەین و مە پێت وێژی بوو وڵاتی خۆ بێ شولە بکەین ئاویە چۆڤی خۆ داوینە وڵاتی خۆ ویە چۆڤی خۆ داوینە ژینگە و عەرزی خۆ هەر واستەژی من گەلە شولە خێرخازی و مرۆڤاتی کرێ بەریوێژی گەل حەیوانە گەل سووریا گەل بۆ پێشمەرگە بۆ ژینگە بەس تایبەتی ئەو شولەوێ کاک شلۆڤان نوکەکریە زۆر دلە منات بژم ئەوە تشتەکە هونەرمەند ئەندشین وەکی فانیت خۆ هەموو گازیکەین یەکگرتی بین و شولەکێ زۆر جوان بکەین بۆ وڵات بەپی ئەو لێکۆڵینەوانی کراوە
او مادانی ژینگەی باشووری کوردستانیان پیس کردوا بەشی زۆریان نایلۆن و شوشە و چەند مادەیەکی دیکەن کە ژمارەیەک لەو مادانە ماوەی زیاتر لە 150 ساڵی دەوێت بۆ شیبوونەوەیان لە زەویدا شلۆڤان دەیەوێت با پرۆژەی شلەپاک ژینگەی کوردستان با پاشی بیەڵێتەوە بۆیە سیاسیەکان و هونەرمەندان و بازرگانان پێکەوە کۆکاتەوە تاوەکو ئەو پەیامە بگێنن کە ژینگەی کوردستانیان خۆش بوێت چونکە ڕێکخراوی تەندروستی جیهانی دەڵێت ساڵانە نزیکەی 7 ملیۆن کەس بەهۆی پیسبوونی ژینگەوە گیان لەدەست دەدەن لە جیهاندا چۆمان مەحموود ڕووداو